نرو رو بی سر این باش دنباش جنابان دا نوچه اون بالکاری و هبکاران گشته که نوچه این رو همه پیشکش بگن لی دست بگی سر نوچه پرسه و سرخوشی شهید رسول محمد زاده درافش و هوای که امنیتی و نظامی دا بره وچو حیعت که حزب دموکرات بشتاری در مراسم سرساخی یا مامستا هیدی دا کرد و بعد سمک و داویه کرد. حلب بوی گورستان و سپاه ها پاسداران. مراسم ها پرسیا شهید رسول محمد زاده لگند سیف آوا یا سقض لرفش و هوای تواو امنیتی لە ژێر چااوادرییۆ هێزین باسیجی و قڕێژخۆێن ڕژیمە کومەڕئاسسلامیۆ ئیرانێدا بڕێواچوو بە پێێ هەواڵی گەیشتوو بە ماڵپەی کوردستان میدا دوای ئەوەی کە شەهید ڕسوول محەممەد زادا ڕۆژی چوارشەمە پێنج خەزارەر لە شەڕی مووسڵدا شەهید بوو خەڵکێکی زۆر لە ناوچە جیاززیاکی کوردستانەوە بەمەوەستی پرسە و سەرخۆشی کردنن سەردانی بنەماڵی شەهید رەسولیان لە زیادی ناوبرااو واتەگووندی سیفااوی سەقز کرد. ێری کوردستان میدیا لە سەیفاوە ڕایگەاند ئەم پرسە و سەرخۆشیە کە هەنوووکەش درێژەی هەیە لە کەش وهواەیەکی تەوا و نێظامی و ئەنیەتیدا بەڕێوە دەچێت بە پێم هەواڵای هێزەکانی ڕژیم لەسەر ڕێگای سیفاوە خاڵی پشکنییاندانەوە و هاتووسۆی خەڵکیان بۆ گوندی سەیفاوە خۆتەژێت چاوە دێری و هەروەها لێپچینەوە لەو خەڵکە و بە تایبدل لاوەکان دەکەن کە ڕووودەکەنا ئەو گوندا بە پێم هەواڵە لە نێو گندەکە و لە نێو ڕێوڕسمەکەشدا هێزیت لاعای ١واردەی بەسیج بۆ کۆکردنەوەی زانیاری و سیخڕ و شناسایی خەڵک جێگیر کراون هەندێک لەم جاشانە بریتین لا ئیسیل ئەبازەری حسەین کریمی و ئەوبکرسەفوات کە هەر کاام لەوانم مێژویەکی دوورودرێژیان لە خەیانت بۆ خۆیان تۆمار کردووە و تەنانەت هەندێک کەسیشیان وەک جارشی نمونا لەلایەن ڕەژیمەوە دیاری کراون لەچەند ڕۆژی ڕابردوودا و دوابدوای شعید بوونی هاوڕێ ڕسووم خەمەدزادا. مەڵێکی بەرچاو لە ئەندامانی نهێنی حزب لە شاری سەقز و ناوچەکە پەیانی وەفادارییان لەگەر ڕێبازی شەهید ڕسوول نوێ کردەوە و بە شێوەی جۆراوجۆریش لەو وارددا چالاکی و هاوخەمیان دەربڕیوە مەرەسمما سەر ساخی یامە موساحیدی بە ئامادەبوونە ماڵبات و کەسوکاری ناابوری و عیب نویسکار و نوونەرن پارت و ئالین سیاسی یین باشوور و کوردستانەڕۆژەلاتات، لە مزگەوە جەل خایاتدا بێوەچوو ڕۆژی شەممە کاتژمێر چواری دوانی وەڕۆ ڕێکەوتی هەشتی خەزڵوەری 1995 هەتاوی هەیەئاتێکی دەفەری نوێنەرایەتی حزبی دموکراتی کوردستانی ئێران لە هەولێر بە سەرپەرەسی محەممەد ساڵح قادرری ئەندامی کومیتەی ناوەندی و نوێنەری حزبی دموکرات بەشتاری لە پرسە و سەرخۆشی خالت حسامی ناسرا و بەهێدی شاعری ناسراوی کورد کرد. لەو ڕێو ڕسممەدا کە لە مزگەوتی جەلیل خەیاتی شاری هەولێر بە ئامادەبوونی بنەماڵە و کە سوووکاری نابرااو بەڕێوەچوو بەشێکی بەرچاو لە ئەدیبان و نووسران و نێنەرانی پارت و لایەنە سیاسەکانی باشوور و کوردستانی ڕۆژهڵات ئامادە بوون هیئەتی حیزبی دموکرات پرسە و سەرخۆشی لە بنەماڵەوە کە سوکاری ماۆستاهێدی شاعر کرد مامۆستاهێدی لە ساڵی ش هەتاوی لە گوندی شێخاڵی ناوچەی مکرریانی کوردستانی ۆات لە دایک وە سەردەمی منداڵی و مێررمدای لەو گونە ژیاوە و لەژێر چاوەدێری باوکیدا خوێندویەتی دوای تێپەرکردنی دەورەی خوێندن و گەیشتن بە سەردە میلاوێتی کە هاوکات بووە لەگەڵ تالاکی کۆمەڵی ژێکاف و پاشان دامەزرانی کۆماری کوردستان دەبێتە پێشمەرگە و لە هەمان کاتدا دەست بەنووسینی کۆمەڵێک شێعری نیشتتمانی دەکات و لە گۆواری ئەو سەردەمەدا بڵاو دەبێتەوە بەشێک لە شعەکانی مامۆساهدی لە دیوانێکدا بەناوی کاروانی خەال چاپ و بڵاوکرراەتەوە ئاوێنەی شکاو لە خۆگری کۆمەڵێک بییرەوەری بە قەڵەمی هێدی شاعێرە، هەروەها نابرااو کورد و کوردستانی واسیلینییکیتینیشی وەرگێراوەتە سەر زمانی کوردی قوباسمکو و کوڕێ شەهید سمۆیلۆغۆیسمکو و بۆبیناوسونۆلیزمە کرد لە باژۆرە ئوورمیدا کوچۆ داویەکرد. بە پێی هەواڵی گەیشت و بە ماڵپەڕی کوردستان میدا ڕۆژی پێنجشەممە ڕێکوتی شوەری 1995 هەتاوی خباتسم کۆ یەکێک لە کوڕەکانی سماییل ئاغایسم کۆ لە شاری ورمێ ماڵاوایی لە ژیان کرد قوباتسم کۆ یەکێک لەو کەسیەت تێ سیاسی کۆمەڵایاتیانەبوو کە ئەگەر چی لەژێر گوشار و هەڕشەکانی ڕژیمی داگیرکەی ئێراندا بووە بەڵام هیچکات تەسللیمی خواستی بەرپرسانی ڕژیمی ئێران نبووەبوو چندندین جار لەلایەن حیفاازەتی ئیتلاعاتی ڕژیمەوە بانکێشت و لێپچینەوەی لێکرا مایل ئاغایسم کۆ ساڵی ١6 لەدایك بوو و پاش مردنی باوکی و جفەرراغای برای وەکو سەرکردەیەکی لێوەشاوە و هەڵکەوتی شکاکەکان جلڵاوەی خەباتی نەتەوەی گرتە دەست و لە دوای شەڕ یەکەمی جیهانیەوە دەستی بەگررتنی ناوتەکانی قەراغ گۆلی ورمێ کردو دوای ئەوەی کە شەڕ یەکەمی جیهانی کۆتایی هاات. سمکۆ وەکسەرکردەیەکی سیاسی ناوی دەرکردوو لە پێناودامەزرانندری ئێدارێکی کوردیدا ساڵی 1990 شۆڕشی بەرپا کردو چەندین ناوچەی گرنگگی خستە ژێر کنتترۆڵی خۆیەوە ساڵی ٢ لە ئەنجامی لە شرکشێکی گەورەی هێزەکانی ڕژیممی ئێراندا سمکۆ ناچار بوو پاشەشە بکات و پەابەرێت بۆ تورکە ساڵی 1920وار بە بڕیارێکی لێبورددن گەڕایەوە ئێران و ساڵی 1926 جاریکیتر شۆڕشی بە پاکردەوە. بەڵام ئەمجارشیان شوۆڕشەکەی تێکشکاو ماوەیەک لە تورکیا بەدەست بە سەری مایەوە پاش ئازادکردنی گەڕایەوە ئێران و ساڵی 1930 بە پیلانێکی کار بەدەسانی ئێران لە شاری شنۆ شەهید کراو، شۆڕرشەکەی کەازدە ساڵ درێژای کێش کۆتایی هاات. بی دموکراتی کوردستانی ئێران پرسەو سەرخۆشی خۆی لە بنەماڵەوە خزم و کەسوکاری ناوبرااو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت محەممەد حەسینە ڕافی یەکژە فارمانۆرن پایە بلنددا ڕژیما کماڕ ئەسلامی دە هەڵە بێداهۆتا کوشتن و بەوی ئاوایی حەڵب دبە گۆورستانەوە سپها پاسۆڕن لە گۆڕن و چگەهونیە ئۆریێنن تللویزۆنا فارمی یا ئۆپۆزەسیونا سوورییەی. سرتیپ پاسدار محمد حسینی رفیع در شرک گران دناف باجار حلب ده هاته کشتن. نابری فرماندار هیزن تایبت ین کماندو دناف سپا پاسداران ده بو. پشتی اویک و سپا پاسداران ده حلب ده راستی شکسته که گران هات بو نابری با سوریه هات بوشاندن. وی اشاره به کشتن پاسدار دن به غلام رضا سمایی جیکریه که یک فرماندارین پای بلند یین رژیما تروریستی ها ایران بیه او حواله که نیزی قاسم سلیمانی بو چاپمانین رژیما ایران بخواج را گهاندن و دمه ها در باز بویده نه افسر انوان حات نکشتن. اجای باسه یک دمه ها گلان ای سال ده رژیما ایران شکست هری مزن دستوری ده, ده خاربو ده شر خانتومان به دا سی لشکر ایرانی، شیست ملیش شیعه افغانی، دانزه ملیش عراقی، هشت اندام حزب الله لبنان و بیست لشکر اسد جان خواجه دست آبونو به دهان کسی جی حاتبون بریندار کردن یان جی به دیل حاتبون گردن. ورزشوان کردستانی لپیش برکن جور ناخای ناخوای ایرانی دا کارین لبشن تکواندو و هروسا بشا ڵەدا سەرکەافتنن باشش دەستبین بە پێی هەواڵی گەش و باژانسی کورتبا لە میانەی بەڕێوەچوونی کێبڕکێ جۆراوجۆرەکانی نێوخۆی وڵات لە ئێراندا لە دوو بەشی تێکواندۆ ڕاکردندا دوو حوڵاتی کورد میداڵی زیو و برڕۆزیان بەدەست هێناوە نییانشا محەممەدی و ڕووناکی سینزادە دوو کچ تێکاندندووکاری خەڵکی شاری سەق لە بیەکەمین خولی کێبڕکەکانی پاڵوانینی خۆی وڵاتدا، دو مداڵی زیو و برۆزیان بەدەست هێناوە و لە ئاکامی ئەم کێبکیانەشدا پارێزگای سنا بە بەدەستێنانی دوو مداڵی زیو و برۆنز لە پلەی هەشتمداجی گرتووە هەروەها لە کێبکەکانی ڕاکردندا کە لە شاری تاران بڕێوە چوە هەستی سەماری و ئاریینانی خا پلی دو هەم و سهەمان بەخۆیان مسۆگر کردووە لە پارێزگای کرمانشانیش میلاد ڕەشیدی لە بەشیتییرروکەوادا توانیویە پلی سە هەم بەدەست بهێنێت و نازانین بە شیری، وەرزشوانێکی دیکەی خەڵکی شاری کمانشان لە بەشی بەدوبیینتوندا بۆ عدوویتییممی ملی ئێرانڕکشت کراوە جینەوە ڕاگەز پارستنا یا ڕژی کرووش لەجی ئۆساوەێن مێژوویە پاسرگردی بۆ جۆەکە دیبگوتنەوە کۆمەەکە دروشمن ڕاگەز پاارراستانە بە تاایباتی دژی عرابان و پێداگریکردنەوەڤان لەسەر پێویستیەوە سەری داواننددنەوە نەتەوەوێن بندەستە ئیرانی لە هەمبەری داگرکاریەوە. سیستمەوە سرکوت کۆریۆ 90 گڕۆیە اییررانەی بڕێوەچوو ڕۆژی هەینی حوتی خوەی 1995 هەتاوی لە شوێنی ئاسەواری مێژووی پااسرگاد کۆمەڵێک لە خەڵکی شوڤنیست بە بیانووی ڕێزلێنان لە کووریی هەخامشی دەستیاندایە گتنەوەی دروشمی ڕگەسپەرستانە و پێداگری لەسەر بەردەوامبوونی سیستەمی داگیرکاری دشبنەتەوەستەم لێکراەکانی ئێران، بە گوێرەی هەواڵی لە عربیا، لەو کۆبوونەوەیدا کۆمەڵێک لە بەشداربووان ئەم دروشمانە و دروشمی هاوشێوەیان دووپاد دەکردەوە. ئێمە ئاریایین عەرب ناپەرستین، ئەگەر چی دەڵێن بەدەستخداایە بەدەست عەرە هەرچی بەڵیە لە بەشێک لەو ڕێوڕسممەدا چەند کەسێک بە لەبەرکردنی جلوبەرگی تایبەت بەنەتەوەستەم لێکرااوەکانی ئێران واییان نیشاندەدا کە گوایە ئەو گەلانەش لە وەمی شوۆڤنیستی و مەزنی خوازانی بەشداربووان و بەڕێوەوبەرانی ئەو ڕێوڕسممەدا بەشدارن. زۆربەی ڕراگیە فارسیەکانی وڵاتانی وروپایی و ئامریکا کە هەواڵی ئەو ڕووداویان ڕووماڵ کردووە لە رااپۆرتەکانی خۆیاندا هیچ ئاماژەیەکیان بە کەشوهوای ڕگەسپەرسانی زڵ بەسەر کۆبوونەوەکەدا نەکردووە و هەڵیان داوە تەنیاوە کۆبوونەوەیەکی جەماوەری خۆڕستک و تەنانەت دشت بە ڕژیم پێنااسی بۆ بکەن ئەوە لە کاتێکدایەکە نیشانەکان دەری دەخن ڕژیمی ئێران هەڵ دەدات لەو کبوونەوەی و ئاراسەر شۆڤنیستی و دژە عەربیەکەی بە قازانجی دەستێەردانەکانی خۆی لە وڵاتانی عەربیدا و هەروەها هەوڵەکانی بۆ توانەوەی نەتەوە بنەستەکانی ئێران کەڵگوربگێت تا ئێستا نەک هەر هیچ ئۆرگانێکی حکوەتتی ئێران یان لایەنەکانی ئۆپۆزیسیۆنی ێرانانی دشت بە دروشمە ڕێگەسپەرستانەکانی ئەو کۆبوونەوەە هەڵوێستیان نەگرتووە بەڵکو بەشێوەیەکی بربڵاو هەڵیان داوە ڕووماڵی وێنە و هەواڵەکانی کۆبوونەوەکە بکەن دەبێ بترێت ئەو بۆنەیە کە بە ڕێوەوبان و بەشداربووانی ڕێوڕستمی پاسرگات وەکو و ڕۆژی جیهانی کورۆژ ناویان لێبردووە لەلایەن هیچ دامزراوەیەکی نێونەتەوەی وەکنەتەوە یەگرتوەکان یان ئۆرگانە پەیوەندی دارەکانی وەک یونیسکۆ بە فەرمی نەاسراوە شایانی باسا کە باس لەسەر شوێنی ناشنن و هۆکاری مردنی کورۆژ دامزرێنەری پاشایەتی هەخامشی و داگیرکەی مادوو ب هەموو ئاسەوارە بەجێماوەکانی نابرااو هەمیشە جێگەی مشتوم ڕێکی زۆر بووە گتنەوەی دروشمی ڕێگەسپەرسانە وفااشستی بەبوونەی ڕۆژی کورۆژ لە کاتێکدایەکە بەرشێک لە ئێرانیەکان بەدروستیان هەڵا خودی کوورۆش بە باوکی مافی مرۆڤ لە قەڵەم دەدەن و باس لە لەوحەیەکی دەستکردی نابرااو دەکەن کە گوایە تێیدا باسی لە کۆمەڵێک لە بنەماکانی مافی مرۆڤ کردووە. هەماڵاتین ئامریکایی لەۆ سانجللیس بە تۆمەەوە حولدان بۆنا شاندنەوە کەلوپەلن فرڕۆەکەین شارکار بۆ ایرانی و بنپیکردنەوە یاسایە گەماڕۆن لە دژی ئرانەی هاتەنگرتتن رادیۆفەردا بڵای کردەوە وەزارەتی دادی وڵاتیگرتوەکانی ئەمریکا ڕۆژی هەینی ڕایگەیانووە دوو کەسییان بە ناوەکانی زاوێکی زرگریان و واچێ نەیێریان لە دەوروبەری شاری لۆ ساجللیس بە تۆمەی لە ژێرپێنانی یاسای گەماارۆ بە دژی ئێران دەست بەسەر کردووە. بە پێی یاسەکانی ئەمریکا هەناردەکردنی کەلوپەل ککنۆلژی و خزمەت گوزاری سەربازیەکان بۆ ئێران قەدەغەیە بە پێی ڕاگەندراوی وەزارەتی دادی ئەمریکا ئەم کەسانە لە هەوڵی بڕێکردنی کەلوپەلی پێویست بۆ شڕکەی F و و هەروەهاهزاران پارچە وااشەری پێویست بۆ سیستمی هێدرۆلیکی هەواایی بۆ هێزی هەوای کۆماری ئیسلامی بوون. احمد الاسدی بردف که ملیشن شیعیان کو ایران پشتگیری آوانده که او به حشت شعبی تینا ناس کرن گوتیه کو پشت آزاد کرنا موسیل دست داعشه امی بونا آلیکاریا هیزا بشار اسد در بازی ناف خاکاوی ولاتی بن لگورنو گیهانی فرانسای الاسدی گوتیه کو حشت شعبی پشت رزگار کرنا توایی نافچین دبن کنترول داعشه در دا اراقی ده او بو هر جهه کو شرحه او هر ولاتی کی کیکو ما ترسي هي اومادن هر نوور او شار بکن ملیشین شیاین عراقي د شار هندر اپشتवणी كرنه سیستم بشار اسد ده بشتارن ملیشین وکه حزب الله لبناني او افغانستانی او پاکستانی د سوریي د لبرامبري دجمنن اسد ده شار دکن هغدم د ګل داسپیکر نو ایر شام ملیشین حشت شعبي بو سر شهر کا طلعفاري الاسادی اب اوهفته نه ناکرنم اف, اف شهرکد دا دست د داعش دا. دا ده یم لبری وی رخصتن مافی مرووان د درباره بشداریا پشت شعبي د شهر د موسری ده هشداري دابون سبب وان هشداریان رفتارین برین ملیشان د شهر بريده او بن پکنا مافی خلک سیویر جالیوان و ویم رواندان مرووان ایشکنجه او ایدامین بیداد ګهرن جکریان ملیشن هشتر الشابینه کود شران پیک آنینه. در دو ماه ایرشین ارتش ترکیه لسر خاکا روش آوایا کردستانی و جاری او 500 متروان کت ناف خاکا روش آوایا کردستانی ده او در خوازن کردستان با و روش آوا جهو دو وقت اینن. ارتش ترکیه جه روش شانزده شباط دو هزار و گندوارین افرین بمباران دکه. لی پشتی دست بکرن اوپراسیون مرتال فراتی در روژا 24 تباقا 2016 و پشتی کو هیزن سوریه یا دموکراتیک هندک گندین هریما شهابیه جد دست داعش درخست بون و در نابر آوان و او هیزن اوپوزیسیون سوری دکو ترکیه پشتیوانی آوان که کتن شر او ایرش زیده بونه. ارتشا ترکیه د دستپیک مها ایلون ده حریم و افرین تو باران گره بو. او شش کسان جیان آخاج دست آبون او یازده کس جی بریندار بون که پرانی آوان خلک سویل بون. هزین ارتشا ترکیه بمبه گازه و آوارندگ همبری قدین زبیزاران که را نرازی بونه بکار آنین. بگوتنا چوکانیه که خواجهی هشت حوالاتی جی در انجام او ایر ارتش نرتشا ترکیه ده بریندار بونه ترکیه د بیژکو او زوی یین خلک وانن او تاپو وانجی نه هنه له حوالاتین حریم افرین یین سر سنور و ادعای ترکیه رد کن او او کار ارتشا ترکیه جی و کی داگیرکاری بناو دکن ترکیه راگهاندیا کو او بونا پاراستن اولهی سنور خا چه حواجه یه بکنید؟ لورا داگیر کردن از زوی این افرینیان جایی دوی چارچیوهی دبا. دا بخش دارد. بی سرن و بریز، جناوان در نوچه یا تیش تیوی با آلیکاری کاری و هفتکاران گشته که نوچه این ایروها پیشکش کردن، هر شاد بند.